دوای کۆتایی هاتنی جەنگی جیهانی یەکەم و سەرکوتکردنی شۆڕشە گەورەکەی ساڵی 1920 شانشینی یەکگرتو لە ئازاری 1921 دا کۆنگرەیەکی لە قاهیرەی پایتەختی میسر بەست بۆ ئەوەی ناوی نابوو وەزارەتی کۆلۆنیەکانی بەریتانیا کە ئەو کات وینستۆن چەرچل وەزیری بوو. کۆنگرەکە تایبەت بوو بۆ ویلایەتانی دەوڵەتی عوسمانی کە لە ئەنجامی جەنگدا کەوتبوونە ژێر کۆنترۆڵی بەریتانیا. لە کۆنگرەکەدا بڕیاردرا لە هەرسێ ویلایەتی موسڵ و بەغدا و بەسڕەی دەوڵەتی عوسمانی دەوڵەتێکی پادشایەتی بە ناوی عێراق دروست بکرێت و ئەنجومەنێکی دامەزرێنەری بەسەرۆکایەتی عەبدوڕەحمان نەقیب الگەیلانی نەقیبی ئەشرافی بەغدا بۆ دروست بکرێت و بکرێتە سەرۆکوەزیرانی کاتی تاوەکو دیاریکردنی پادشایەت بۆ وڵاتەکە. بەپێی گێڕانەوەی فائق شەیخ عەلی سیاسەتمەدار و لێکۆڵەری مێژووی دیاری عێراق دوای گفتوگۆ و وتووێژێکی زۆر لە نێوهۆز و تیرە عێراقیەکاندا ئەوانەی سەرکردایەتی شۆڕشەکەی ساڵی 1920 یان کردبوو نایانتوانی بگەنە ڕێککەوتن لەسەر هەڵبژاردنی پادشایەک لە نێو خۆیاندا و هەر یەکەیان خۆی بە شایستەی ئەو پێگەیە دەزانی. بۆیە پەنایان بردە بەرخێزانی هاشمی لە مەککە بۆ پێی وەچەی پێغەمبەری ئیسلام و داوایان لە شەریف حسێن هاشمی نەقیبی ئەشرافی مەککە و پادشای حیجازی ئەو کات کرد شازادە عەبدوڵای کوڕی بنێرێت تاوەکو ببێتە پادشای عێراق. لەوێدا شەریف حسێن پێیان دەڵێت دەترسم چارەنووسی کوڕەکەم وەکو چارەنووسی حسێنی باپیری بێت کە هاتن برتان بیکەنەوالی بەڵام کوشتتان و پارچە پارچەتان کرد. بەبەستی ئیمام حسێنی کوڕی عەلی کوڕی ئەبی تاڵب بوو. دوایەوەی دڵنیایی تەواویان پێدا کە ئەمجارە کوڕەکەی و وەچەکانی پارێزراو دەبن شەریف حسێن لە بری شازادە عەبدوڵا شازادە فەیسەڵی کوڕی هەڵبژارد. بۆ پێی ماوەیەکی کەم بوو فەڕەنسیەکان لە تەختی پادشایەتی سووریا دووریان خستبووەوە تاوەکو قەرەبووی بکاتەوە. بەڵام هەندێک سەرچاوی تر دەڵێن شازادە فەیسەڵ هەڵبژێردراوی ئینگلیزەکان بوو و ئەوان هێناویانەتە عێراق تاوەکو ببێتە پادشا، چونکە هەر لە سەرەتای جەنگەوە خۆی و باوکی و براکانی هاوپەیمانی ئینگلیزەکان بوون و دژی دەوڵەتی عوسمانی شەڕیان لەگەڵ دەکردن. دوای دوورخستنەوەشی لە سووریا پێشەوەی بگەڕێتەوە حیجاز سەردانی بەریتانیای کرد و لەلایەن چەرچڵەوە پێشوازی لێکرا. دوای گەیشتنی شازادە فەیسەڵ ئینگلیزەکان ریفراندۆمێکیان کرد لە عێراقدا کە پێگاتە بوو لە پرسیاری ئەوەی ئایا فەیسەڵت وەک پادشا و فەرماندەی عێراق قبوڵە. ڕۆژی 23 ئابی ساڵی 1921 دوای دەرچوونی ئەنجامی ڕاپرسیەکە لە کۆبوونەوەی ئەنجومەنی دامەزرێنەراندا شازادە فەیسەڵ وەک پادشای عێراق هەڵبژێردرا و ئەو ڕۆژە کرایە ڕۆژی دروستبوونی دەوڵەتی عێراق بە شێوازە نوێیەکەی. واتە لە دامەزراندنی دەوڵەتەکەدا نەکردو نە هیچ کەمەنەتەوەی و ئاینییەکی تر بەشداریان پێ نەکرا. تەنانەت لە ڕیفراندۆمەکەشدا کوردستانی تێدا نەبوو، خەڵکی کوردستان ڕایان وەرنەگیرە. دەوڵەتی عێراق کە دامەزرا کوردستان ویلایەتی موسڵی پێدەگوترا کوردستانی عێراق بەشێک نەبوو لەو دەوڵەتە. وەلەو کە دامەزرا ئینگلیس کە هات ئیستیفتای کرد بۆ مەلیک فەیسەڵ کوردستانی ئیستیسنا کرد.